مو کورەکانی وەرزشکارانی شاری کەرکووک کۆبنەوەیەکی فراوان ئەنجام درا. بەدەستچوون بە داواکاری وەرزشکاران و دانانی بەرنامە و پرۆگرامی نوێ وشیا و پێڕۆکردنی میکانیزمێکی نوێ لە سەرپەرشتی و بەکارهێنانی یاریگا وەرزشیەکان و دانانی کەسانی شیا و لە شوێنی شیا و ئاڵوگۆڕکردنی پۆستەکان و هێنانە پێشەوەی کادری وەرزشی لێهاتوو چەند تەوەرێکی دیکە قسە و باسی کۆبنەوەی فراوانی وەرزشکارانی شاری کەرکووک و مەڵبەندی دوو کە لە چوارچێوەی ئەو زنجیرە کۆبنەوانە دێت کە مەڵبەندی دووی کەرکووکی ڕێخستنی یەکێتی نیشتمانی کوردستان لەگەڵ ڕێکخراوە پیشەوەی مەدەنیەکان و دامەدەستگا حکومی و حزبیەکان ئەنجامی دەدات دوای وەستانی ئامادەبووان دەقیقەیە بابە دەنگی بۆ جانی پاکی شەیدان هەڤاڵ ئاسۆمامەند لێ پرسایی مەڵبەند تیشکی خستە سەر ڕۆڵی وەرزشکاران و وەرزشکارە دێرینەکانی شاری کەرکووک ڕایگەیاند هەمیشە کەرکووک لە پێشەنگی شارەکانەوە بووە وەرزشکارانی یەکێتی نیشتمانی کوردستانیش پێشکی شێری هەبوو لەو دەستکەوتانە وتیشی ڕاستە لە دوای پرۆسەی ئازادی وەکار و پرۆژەی باشمان بۆ بواری وەرزش کردووە بەڵام بێ بەرنامەیە و شوپرسەیەکی پێوە بەدی دەکرا بۆیە دەبێت لەمە بۆ دووە با پێی بەرنامە و لە ڕێگەی لێژنەی پسپۆر و کەسانی شارەزا کارەکان ڕایی بکەین و هەروەها داوای لە کەسانی پەیوەندیدار کردەوە کۆمەڵگاو یاریگا وەرزشیانەی کە بۆ یانە و گەڕەکەکان دروست کراون قۆرق نەکرێن تەنها بۆ لایەنی بازرگانی بەڵکو دەبێت بە نرخێکی زۆر کەم و گونجاو بەکرێ بدرێن چونکە ئەو پرۆژانە تەنها مولکی یانە و لایەنێک نییە بەڵکو زیاتر بۆ خزمەتکردنی گەنجان و لاوانە وەک وەرزشکارانی ئامادەبوو ئاماژەیان پێکرد بۆ خۆشبەختیان دکتۆر نەجمەدین کەریم ئەندازیاری ئاوادانکردنەوەی شاری کەرکووک ئامادەی بەشێکی کۆبنەوەکە بوو لەوێشدا بەڕێزدان لە وتێکی کوردا ئاماژەی باگرنگی وەرزش و بوونی لە نێو کۆمەڵگادا وەکو پزیشکێکی دیار و ناوداریش باسی لاگرنگی وەرزش کرد و بۆ باری تەندروستی مرۆڤ و ڕایگەیاند وەرزش هەمیشە شادەماری بتەوکردنی ژیانی برایەتی و لە یەک نزیکبوونەوەی چین و توێژەکان و لایەنەکانە هیوای خواست کەسانی سەرمایەدار و بەرهەمێنەران ئاور لاتیب و وەرزشکارانی گەڕەکانیان بدەنەوە کە ئەو دیاردەیە لە وڵاتە پێشکەوتوەکاندا بوونی هەیە و پشتیوانی هاوکاری خۆی بۆ وەرزشکاران و بواری وەرزش ڕاگەیاند وتیشی هەرچێکمان بۆ بکرێت لە پێناو بەرەو پێشبردنی درێخی ناکەین و بەڵێنیدا لە ئەندێکی نزیکدا کۆبنەوەیەکی فراوان لەگەڵ وەرزشکارانی شارەکەدا ئەنجام بدات لابەرامبەردا ئامادەبووان بەوپەڕی ئازادی دیموکراسیەوە ڕاوبوەچن و ڕەخنە و پێشنیار و داواکاریەکانیان خستە ڕوو وێڕای بەرز نرخاندنی هەوڵ و کۆشی یەکێتی نیشتمانی کوردستان و سازدانی ئەم جۆرە کۆبنەوەیان بە پێویست بەسب کرد هەروەک داواکار بوون پێداچوونەوە بە لێژنەکانی بەشی مەڵبەند بکرێت و پرۆژە و هاوکاریەکان بە شێوەیەکی گشتگیر تر بێت لە هۆڵی داخراوی چالاکی وەرزشی و بە سەرپەرشتی لقی کەرکووکی نوسینگەی ئافرەتانی لیژنەی ئۆلۆمپیک کوردستان و بە هاوکاری یەکێتی تۆپی دەستی کەرکووک ئێواری ئەمڕۆ دوایاری پاڵەوانێتی تۆپی